ای مه وک سروکاتی انجمنی قناغ داوید بریار هستند نو ام گرک فرل سر خوجه انجمنی بکند همه باجارو باجارو کی کردستان سوریه ده ام به دور با آخرین تدویه این کار بیشترنگی می کار بن انجمنی خو اکتیو بکن یعنی ام به دور گنجش بکن تطوراتی تالی چی سیاسی چی نهانه ڕۆژاوای کوردستانی کوردستانە سووری چی ئاستیار دەرباز دەبێ ئێش و ئازاری ملەتی مە معانا ملەتی مە دڤان قۆناغی تاریێ دێ ئەم هاتنە بێتتر لە هەردوو گۆهداری بکەن و لە هەڤالی خۆ گۆهداری بکەن بێ چێ وەک دەبێ جەموان هەیە و ئەو شتێ گۆبێژن ئەمێ گشتی بلەخەسین و نەقلی یعنی ئەمینداریا گشتی بکەن و بێڤینێ وەک دەبێ قۆناغا تێ ئەنجومانا مە ئەکتیڤتر ببێ و ئەم بێتتر بە هەردوو لە کارە بن دەستی خۆت دەستی هەردوو بخینن یجبو پێشە ڕۆژە ملەتی مە